بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان، هەر لە زانستەکانی قورئان گەیشتینە الفصل الثالث، علوم خصائص القرآن وحقوقه یان وحقوقه. باس لە زانستە تایبەتمەندەکانی قورئان و مافەکانی دەکاتن کە کردوویتی بە پێنج بەش. لە بەشی یەکەم باس لە أسماء القرآن وأسماء سوره، أسماء القرآن وأسماء سوره، ناوەکانی قورئان و ناوەکانی سوڕەتەکان. دووەمیان فضائل القرآن، فەضیلەت یان بەرزی گەورەی قورئان. سێیەمیان إعجاز القرآن، باس لە ئیعجازی قورئان دەکا. چوارەمیان تدبر القرآن، وردبوونەوە، تێفکرین لە قورئان. پێنجەمیان الانتصار للقرآن، دیفاعکردن لە قورئان. بەر لەوەی بچینە سەر یەکەم، دیارە کەوا قورئانی پیرۆز هەندێک تایبەتمەندی هەیە لە کتوبە سەماویەکانی ترا نییە، نابیندرێ. فەضیلەتەکەی لەوەیدا معجزة باقیە، تا ڕۆژی تا دنیا مابێتن ئەو معجزە هەر دەمینێ. هەروەها تعهد بحفظه، خوای پەروەردگار پەیمانی داوەکەوە بیپارێزی. و هەروەها وجعله نورا وشفاء وشفيعا لأصحابه، دەبێتە ڕووناکی، دەبێتە چارەسەر، دەبێتە تکاکار بۆ خاوەنەکانی، ئەو کەسانێک کە بە ئەهلی قورئان دادەندرێن. یەکەم شت دەچینە سەر ناوەکانی قورئان، أسماء القرآن وأسماء سوره. دیارە كما هو معلوم أن كثرة الأسماء تدل على شرف المسمى، زۆری ناو بەڵگەیە لەسەر بەرزی ناولێنراوەکە. ولا شك في عظم منزلة القرآن وشرفه، ئەوەش بۆ گەورەیی پێگەی قورئان و مەنزیلەتەکە و شەڕەفەکەیتی. جا بۆیە ئەگەر بێ و سەیری کەن، ذکر للقرآن أسماء كثيرة، چەند ناوێک بۆ قورئانی پیرۆزدا باس کراوە و زانایانیش گرنگیان پێدا و ڕاڤەشیان کردووە. هەروەها ذکر لكثير من سور القرآن عدة أسماء، باس کراوە بۆ هەندێک لە سوڕەتەکانی قورئان کە چەند ناوێکی هەیە. بۆیە ئەو باسە دەبێتە ینی پەیوەندار دەبێتن بەسەر کە دەیکەن بە دوو مەطلب، دوو داواکراو، کە بتوانین لەو دوو داواکراوە دوو مەطلبە باس بکەین. مەطلبی یەکەم باس لە أسماء القرآن دەکەن، مەطلبی دووەمیش باس لە أسماء سوره دەکەن، ناوی سوڕەتەکان. سەرەتا با بزانین کەوا ئایا أسماء القرآن توقيفية یان اجتهادية. دەفەرمێ مصدر وأساس القرآن أسماء القرآن توقيفية، ناوەکانی قورئان توقيفية، ینی هەر کەسە و بێ و لە خۆی ناوێکی لێ دابنێتن ناتوانیتن. بۆیە ئەهلی علم هەوڵیان داوە کەوا ئەو ناوانە لە هەم لە ناو قورئان و هەم لە سونەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یان لە ئەثەری تا سەحابەی بەڕێز کەوا نەقل کراوە، ئەوانە هەمووی کۆ بکەنەوە و تێدا دیاری بکەن. ژمارەی ناوەکانی قورئان اختلافیان لەسەر هەیە. ئەوەش اختلافەکە ناگەڕێتەوە سەرەوەی برێ مەسەلەکە ئیجتیهادیە، نا، مەسەلەکە لە دۆزینەوەی ناوەکانەکەەوە گەڕاون بە دوا و دۆزیتیانەوە، بۆیە خلافیان لەسەر هەیە. بۆ منە ئیمامی زەرکەشی لە شیذەلا کە ئەبولمەعالی عەزیزی بنی عەبدولمەلیک کە لە ساڵی 494 هیجری وەفاتی کردیان، دەفەرمێ ئەو زانا بەڕێزە 55 ناوی بۆ قورئان دۆزیتەوە. هەروەها شێخ الئیسلام ئیبن تەیمیە ئەویش 47 ناوی لە قورئان و 6 ناویشی لە سونەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دۆزیتەوە. هەروەها ڤەیرۆز ئابادی کە باس لە 91 ناو لە ناوەکانی قورئان و 16 ناویش لە سونەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. لە معاصرەکانیش کە شێخ صالح البلەیهی لە کتابی الهدى والبيان في أسماء القرآن، دیارە لەوێ باس لە 46 ناو لە ناوەکانی قورئانی کردووە. هۆکاری ئەو جیاوازیە لە ژمارەکانی ناوەکانی قورئان دەگەڕێتەوە بۆ چێ؟ بۆ مەسئلەی في التفريق بين صفات القرآن وأسمائه، لە ناوەکانی قورئان و سیفەتەکانی قورئان. زۆرێک لەوانەی کەوا باسیان کردووە ینی هەست دەکەن أنها أوصاف للقرآن وليس أسماء. زۆرێک لەوانە کە باس کراوە ئەو ژمارە نەدرن کاکە ئەوانە وەصفی قورئانن، ئەوانە ئیسمی قورئان نییە، ناوەکانی قورئان نییە. بۆیە ئیمامی تەبەری ڕەحمەتی خوای لێبێ و هەروەها ماوەردی ڕەحمەتی خوای لێبی، ئیبن جوزەی بە هەمان شت ڕەحمەتی خوای لێبی و غەیری ئەو سێزانە بەڕێزەش، یعنی هاتوون حەسری ئەسماء القورئانیان کرد، یعنی ناوەکانی قورئانیان کردووە لە چار ناو. دەڵێن کاکە چار ناوە، ئەوەی تکە سیفاتە. یەک لەوانە کە ئیمامی ئیبن جوزەی الکەلبی لە تەفسیرەکەی خۆشدا کە التسهیل فی علوم التنزیلە لەوێ باس دەکات دەفەرمێ وسائر ما یسمى صفات لا اسماء. ئەو ناوانەی کە ژمارانەی کەوا تازە باسمان کرد دەرێ ئەوانە سیفاتن اسم نینە ناو نینە. كوصفه بالعظيم الكريم المتين العزيز المجيد غيری وانەش ئەوانە هەمووی سیفاتن ئەوانە ئیسم نینە. بۆیە لێرە هەوڵ دەدەین کەوا کۆ بکەین و لەسەر ئەو چارناوەی کە تازە باسمان کرد ناوەکان بڵێن و ئاماژە بە ئاەتەکانیش بکەین. یەکەم شت لەو ناوانە القورآن. هەروەکو لە مەدخەلی کتابێش لە سەرەتای کتاب دەستمان پێکرد گوتمان قورآن لە ڕووی زمانەوانی مەصدەرە، مەصدەری فعلی قەرەئەیە بە مانای تەلا خوێندنەوە و لە قورآانیش لە چەند شوێن هاتووە وەکو عالەمیەت یعنی وەکو ناو وەکو ئیسم لە چەند سیاقێکی مختلفدا لەوانە لە سوڕەی بەقەرە ئاەتی 185 خوای گەورە دەفەرمێ شهر رمضان الذي أنزل فيه القرآن. لێرە القرآن هاتووە بە هەمان شت لە سوڕەی النساء ئاەتی 82 و لە سوڕەی محەممەد لە ئاەتی 24 دەفەرمێ أفلا يتدبرون القرآن. هەروەها لە سوڕەی ئەعراف لە ئاەتی 204 خوای گەورە دەفەرمێ وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا. هەروەها لە سوڕەی الإسراء لە ئاەتی 9 خوای گەورە دەفەرمێ إن هذا القرآن يهدي للتي هي أقوم. دیار ئەو ئاەتانەی کەوا خوێنمان بەڵگەن لەسەر ئەوەی کەوا قورآن لێرە ناوە عەلەمە بۆ ئەو قورآنە پیرۆزەکە کەلامی خوا یان جارها بە مصحفەکەش دەگوترێتن کە دێینە سەر باسی دەکەین. دووەم ناو لە ناوەکانی قورآن پێی دەگوترێت الکتاب. کتابش لە ڕووی زمانەوانی مەصدەری فعلی کەتەبەیە، ئەسڵی کەتەبەش لە ڕووی زمانەوانی بە مانای جەماعە دێ، یعنی کۆکردنەوە، یعنی کۆکردنەوەی پیتەکان تاوەکو بتوانێت جوملە لێ دروست بکەی، ڕستە، کەلیمە، دواتر جوملە، دواتر ببێتە کتابێک. وسمي القرآن الكتاب بۆ بە قورآن گوتراوە الكتاب لأنه جمع أنواع العلوم والقصص والأخبار على أبلغ وجه. لەبەر ئەوەی قورآنی پیرۆز پێی گوتراوە کتاب لەوەری کۆمەڵێک لە زانستەکان لە چیڕۆکەکان، لە خەبەرەکان، هەواڵەکانی ڕابردوو یان ئەوانەی کە لە مستەقبەلا ڕوو دەدەن بە باشترین شێوە کۆی کردەوە تێدا باس کراوە. نمونەش لەسەر بوونی ئاەت کە وشەی کتاب یعنی بە عەلەمیەت بەناو هاتووە، عەلەم کە دیاریکراوە بۆ مسەمایەکی معەیەن، خوای گەورە لە سوڕەی بەقەرە لە ئاەتی دوو دەفەرمێ ذلك الكتاب لا ريب فيه. هەروەها لە سوڕەی الکهف لە ئایەتی دوو دەفەرمێ الحمد لله الذي أنزل على عبده الكتاب. هەروەها لە سوڕەی یوسف ئایەتی یەک دەفەرمێ تلك آیات الكتاب المبین. و لە سوڕەی الدخان لە ئایەتی دوو بە هەمان شت دەفەرمێ والکتاب المبین. بۆیە ئەو دوو ناوەی کە باسمان کرد کە القرآن و هەروەها الکتاب من أشهر أسماء القرآن وأكثرها ورودا، لە هەر هەمووی یعنی زیاتر باس کراوە و لە هەمووش زیاتر بەناوبانگترە و خاستن لەفظی قورآن لە قورآن ئەگەر سەیری کەن بین بەحثێکی لێ بدەین 50 جار هاتووە، بەڵام لەفظی کتاب یعنی نەمانتانی بە وردی بگرن لەبەرەوەی کتاب زۆر شوێنی تێش بە کتاب هاتووە بەس مەبەستی پێ قورآن نییە. بۆیە وەجهی تەسمیە بۆ ناولێندراوە قورآن هۆکار چیە و بۆ ناولێندراوە کتاب هۆکارەکەی چیە؟ دکتۆر عەبدوڵڵا محەمەد عەبدوڵڵا دیڕاز ڕەحمەتی خوای لێبێ کە ساڵی 1377 هیجری وەفاتی کردووە لە کتابەکەی النبأ العظیم دەفەرموێ رعي في تسميته قرآنا كونه متلوا بالألسن. دەفەرمێ مراعاتی ئەوە کراوە کە ناو لێندراوە قورئان لەبەر ئەوەی دەخوێندرێتەوە بە زبان. هەروەها كما رعي في تسميته كتابا، هەروەها مراعاتی ئەوە کراوە کە ناوی لێندراوە کتاب كونه مدونا بالأقلام، نووسراوەتەوە بە پێنووس. فكلتا التسميتين، ئەو دوو ناوە چ قورئان چ کتاب، من تسمية الشيء بالمعنى الواقع عليه، بەو ناوە لێندراوە کە واقع بووە لەسەریە. وفي تسميته بهذين الاسمين، ناولێنانی بەو دوو ناوە القرآن الكتاب إشارة ئاماژەیە إلى أن من حقه العناية، دەبێ گرنگی پێ بدرێتن بحفظه في موضعين، لە دوو شوێنە لا في موضع واحد، نەک لە یەک شوێنە. أعني أنه يجب حفظه في الصدور والسطور جميعا، دەبێ گرنگی پێ بدەن مسوڵمانان یەک لە ڕووی حفظ صدور لە. حفظ بێتن لە صدورە کە بە ئەلسون بە قیڕائە بە تیلاوە دەخوێندرێتەوە و هەروەها بشنووسرێتەوە لەسەر صحوفە ئەوە لە کە پێی دەگوترێ کتاب. ناوی سێیەم بەڕێزان پێی دەگوترێ الفرقان ئەوەش کە مەصدەری فعلی فەرقەیە. بۆ بە قورئانیش دەگوترێ فورقان لأنه فرق بین الحق والباطل جیاوازی کردووە لە نێوان ڕاستی و پوچی و هەروەها لە دوو شوێن لە قورآن بەو ناوە هاتووە بە ناوی فورقان یەکەمیان لە سوڕەی ئالی عمران لە ئاەتی چوارە دەفەرمێ و ئەنزلنا الفرقانە هەروەها لە سوڕەی فورقانیش کە ناوێک سوڕەتێک لە سوڕەتەکانی قورآن هەر بە ناوی فورقانە لە ئاەتی یەکەم دەفەرمێ تبارك الذي نزل الفرقان على عبده. هەروەها ناوی سێمیان کە ناو هاتووە بۆ قورآن کە پێی دەگوترێ الذکر ئەوەش مەصدەری فعلی ذەکەڕەیە بۆش پێی دەگوترێ الذکر قورآن پێی دەگوترێ الذکر لما فيه من المواعظ والتحذير والأخبار الأمم الماضية لەبەر ئەوەی ئامۆژگاری تێدا ئاگادارکردنەوەی تێدا و هەروەها هەواڵی گەلەکانی ڕابردووشی تێدایە. لە قورئانیش یانی وشەی الذکر لە چەند شوێن هاتووە بە عەلەمیەت وەکو عەلەم ناوێک بی لە بەو مسەمایەکی مەعلومە لەوانە لە سوڕەی الحجر لە ئایەتی نۆوە خوای گەورە دەفەرمێ إنا نحن نزلنا الذکر وإنا له لحافظون هەروەها لە سوڕەی هەروەها لە سوڕەی یاسینە لە ئایەتی یازدەدا دەفەرمێ إنما تنذر من اتبع الذکر هەروەها لە سوڕەی القلم لە ئایەتی 51 دەفەرمێ وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذکر. تەسمیەی مصحف بۆ پێی دەگوترێ مصحفش ئەوەش کە ناوێکە لەو ناوانێکە زۆر مەشهورە و خەڵک پێی دەگوترێ مصحف دەفەرمی ئەمما تسمیة المصحف بۆ پێی دەگوترێ مصحف فنسبة إلى الصحف دراوەتە پاڵ صحف صحف مەبەستی پێ چیە التي يكتب فيها القرآن یعنی ئەو پەڕانەی کە قورئانی لەسەرا نووسراوەتەوە کە قورئانیش کلام الله المنزل على نبيه محمد صلى الله عليه وسلم کەواتە فەرق لە نێوان قورئان و مصحفا چییە جیاوازیان؟ قورآن کەلامی خوای گەورەیە بەڵام مصحف هو الصحف التي كتب فيها كلام الله ئەو پەڕانەیە ئەو وەرەقانەیە کەوا کەلامی خوای پەروەردگاری لەسەردا نووسراوە و هەروەها لە هەندێک ئاثاری سەحابەی بەڕێزیش کە هاتووە ئاماژەیە بە دەتوانی ئەتوو بە قورآن کە کەلامی خوایە بۆ مصحف بەکاربێنی یا مصحف کە وەرەقەکانە کە قورآنشا بۆ کەلامی خوا بەکار بێنێ، هەروەکو لەو ئەثەرەی کە ئیمامی ئەحمەد لە موسنەدی خۆی کە عەبدوڵڵای کوڕی عومەر دەگێڕتەوە، گوێم لێ بووە لە پێغەمبەری خوا ینهی ان یسافر بالمصحف الی ارض العدو، لێرە بە موسحەف ناویاتە مەبەستی پێ قورئانەکەیە، هەروەها لە لای بوخاری بە لەفظێکی تر کە دەفەرمێ ان رسول اللە صلی اللە علیه وسلم نهی ان یسافر بالقرآن الی ارض العدو. کەواتە هەمان حەدیث بەڵام بە هەردوو لەفظی جیاواز بە مصحف و بە قورئان هاتووە قورئان گوتمان مەبەست پێ کەلامی خوایە مصحف ئەو پەرتوکەیە ئەو وەرەقانەیە کە کەلامی خوای گەورەی تێدا نووسراوە دەکرێت هەریەکەیان بۆ ئەوی تریان بەکار بێنی. مەطلبێکی تر پێی دەگوترێ ئەسماء السور ناوەکانی سوڕەتەکانی قورئان. دیارە کە مەبەست لە ناوەکان بۆ ئەوەیە کەوا ئەم سوڕەتە لە سوڕەتەکانی تر جیا بکرێتەوە، بۆیە هەر سوڕەتێک لەو سوڕەتانە دەبینی ناوێک یان زیاتر لە ناوێکی تر هەیە یان لێک جیا دەکرێنەوە، ئەوەش ئیشاڕەیە بۆ بابەتەکانی کەوا لە ناو سوڕەتەکەدا هاتووە. ئینجا لێرە بە مەسئلەیەک دێتە گۆرێ، پرسێک دێتە گۆڕێ، ئەویش هل تسمیة السور توقیفیە، ئایا ناوی سوڕەتەکانیش تەوقیفینە یان ئیجتیهادیە؟ ئیمامی سیوطی ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ قد ثبت جميع أسماء السور یان قد ثبت جميع أسماء السور بالتوقيف هەموو ناوەکانی سوڕەتەکانی قورآن ثابت بووە جێگیر بووە بە تەوقیفە لە چی لە من الأحاديث والآثار لە فەرموودەکان و لە ئاثارەکان کەوە هاتووە بەڵام ئەوە نابێتە ڕێگر کە هەندێک لەو سوڕەتانە ناوی ئیجتیهادی هەبیتن. یعنی لبعض السور اسماء اخرى اجتهادیە دەکرێتن یعنی لەو ناوانە بۆ نمونە کەوا هاتووە کە لە سەحابەی بەڕێزە یان لە تابعی باس کراوە بۆ نمونە کە حذەیفەی کوڕی یەمان ناوی لە سوڕەی التوبە ناوە بالفاضحة یان سورة العذاب کاوە لە کتابی اسماء سور القرآن وفضائله یان وفضائلها لەوێ باس کراوە. ئەوەش لەسەر ئەوەی کە دیارە هەندێک سەحابەی بەڕێز کە لەوانە عەبدوڵڵای کوڕی عەباس کە دێینە سەرێ باسی دەکەین ئاماژەی پێ دەکەین کەوا بە هەمان شت هاتووە لە هەندێک فەقەڕەدا کە وتی فەرموویتی لم يرد نهی وەکو لەوی هاتووە بەس ئەوەش یعنی مانای ئەوەیە کە هیچ نەهیەک نەهاتووە ڕێگرێک بیتن عن تسمية السور بأسماء تدل عليها بە چەند ناوێک کە دەلالەت بێ ئاماژە بێ بۆ سورەتەکە وعلى هذا مضى السلف والخلف کەوا سەلەف و خەلەف بە هەمان شت لەسەرەوە ڕۆیشتونە تاوەکو بووە بە ناوێک لە سورەتەکان و بۆی نەقل کراوە. لێرە بابەتێکی تر کە تعدد أسماء السور یعنی هەندێک سوڕەت هەن چەند ناوێکیان هەیە بابزانین چۆن دابش دەکرێتن ئەو سوڕەتانە دەتوانین دابەشیان کەین بەسەر سێ شوێنە سێ یعنی قسمە قسمی یەکەم ما لها اسم واحد ئەو سوڕەتانەی کە تەنها یەک ناویان هەیە وەکو سوڕەی هود سوڕەی الحجرات سوڕەی النجم سوڕەی القارعە ئەوانە تەنها یەک ناویان هەیە. الثاني ئەوی دووەمیان ما لها أكثر من اسم یعنی زیاتر لە یەک ناویان هەیە. ئەوە کەواتە ئێستا قورئانمان سوڕەتەکانمان دابەش کرد بەسەر دوو بەشی سەرەکی. ئەوەی کە یەک ناوی هەیە ئەو چار سوڕەتە بوو کە باسمان کرد، ئەوی تر کەوا دیارە زیاتر لە یەک ناوی هەیە. و هەروەها اما ان تکون مما ثبت عن النبی او مما اخذ عن الصحابە یان ئەوەتێ لە فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم یان لە صحابەی بەڕێزا وەرگیراوە هەروەکو لەو حەدیثەی پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەو ناوە لە پێغەمبەری خوا وەرگیراوە لە سەبارەت بە سوڕەی الفاتحە کە پێغەمبەری خوا فەرمووی ام القرآن هي السبع المثاني والقرآن العظيم يعني ناوی لێنا السبع المثاني يعني ناوی لێنا ام القرآن وهي اکثر سور القرآن اسما یعنی لە سوڕەی فاتیحە زۆرترین ناوی هەیە لە لە بەرامبەر سوڕەتەکانی تر تاوەکو ئیمامی سیوطی لە ئیتقانە دەفەرمێ زیاتر لە 20 ناوی بۆ هیناوە بۆ سوڕەی الفاتحە و لەوێش تەعلیلی کردو هۆکاری ناوەکان کە لەبەرچی ئەم ناوانە هاتووە. هەروەها لە سەحابەی بەڕێز کە تازە ئاماژەمان پێکرد سعیدی کوڕی جوبەی ڕەزای خوای لێبێ دەفەرمێ قلت لابن عباس پرسیارم لە عەبدوڵای کوڕی عەباس کرد ڕەزای خوای لێبێ سوڕەت التوبە قال التوبە گوتی مەبەستت پێ سوڕەی التوبەیە بل هي الفاضحة بەڵکو ئەوە فاضحەیە ما زالت يعني تنزل أو تنزل ومنهم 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 خوای گەورە باسیان دەکا حتى ظنوا أن لا يبقى منهم أحد إلا ذكر فيها تاوەکو منافقەکان ویان لێهات یعنی گوتیان کەسمان تێدا ڕزگار نابی لا باسی هەمومان تێدا دەکرێتن. قال قلت سورة الأنفال گوتم سورەی ئەنفال قال تلك سورة البدر فەرمی ئەوە سورەی بەدرە. قال قلت فالحشر ئەدی سورەی حەشر قال نزلت في بني النضير یعنی کەواتە ابن عباس ناوی لەو چەند سورەتەینا کەوا لەو فەرموودەیەدا هاتووە کە ئیمامی بخاری نەقلی دەکاتێن. تسمية سور عدة وتسمية بعض الآيات یعنی دەبینی سیر دەکەن هەندێک سوڕەتیش یەک ناویان هەیە ئەوەشمان هەیە یان هەندێک ئاەت هەیە ناوی خۆیان تایبەت هەیە هەروەکو چۆن باسمان کرد هەندێک سوڕەت زیاتر لە یەک ناویان هەیە جاریش هەیە دەبینی دوو سوڕەت بە یەک ناو هاتوون هەروەکو لەو فەرموودەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە تسمية سورة البقرة وآل عمران بالزهراوين سورەی البقرة و آل عمرانی یعنی ناو لێ ناوە بالزهراوين کە دەفەرموێ اقرأوا الزهراوین البقرە و سورة آل عمران کە لە صحیح مسلم هاتووە. هەروەها تسمیە سورەتەی الفلق والناس سورەی الفلق و سورەی الناسی پێغەمبەری خوا ناوی لێنان بالمعوذتین کە دەفەرموێ أنزلت علي آيات لم يرى مثلهن قط المعوذتين کە ئیمامی مسلمە هیناویەتی لە صحیحەکەی خۆیدا. کەواتە ئەوانە دوو سوڕەتن تەنها یەک ناویان هەیە ئەوەش هاتووە لە حەدیثی پێغەمبەری خوا. هەروەها ومن أجمع ما ورد هەروەها سەبارەت بە تەقسیمکردنی قورئانیش و ناولێنان لە هەر قسمێک لەو قسمانە ئەو حەدیثی وائیلەی کوڕی ئەسقەعە کە دەفەرمێ پێغەمبەری خوا فەرمووی أعطيت مكان التوراة السبع الطوال یعنی ئەو حەفت سوڕەتە درێژەکە لە سوڕەی بە قەڕە تاوەکو دەگاتە سوڕەی برێن یونس کە سبع طوالی پێ دەگوترێ وأعطيت مكان الزبور المئين و هەروەها لە مقابلی زەبوریشدا ئەو سوڕەتانەی کە 100 ئایەتن ئەوانە ناوی لێناوە مئین و هەروەها وأعطيت مكان الإنجيل المثاني لە پاش ئەوانش کە لە 100 ئاەت ژمارەکانیان کەمتر و ئاەتەکانیان کورترە پێیان دەگوترێ المثاني و هەروەها لە سوڕەی قافیش تاوەکو کۆتایی ئەو سوڕەتانە هەر هەموو مفصلیان پێ دەگوترێتن. هەروە هەندێک ئاەتشمان هەیە کە ناوی تایبەتی خۆیان هەیە، لەوانە لە هەمووی مەشهورتر و بەناوبانگتر آیة الکرسی کە لە سوڕەی بەقەرەیە، کە پێغەمبەری خوا دەفەرموێ من قرأ آیة الکرسی في دبر كل صلاة مكتوبة لم يمنعه من دخول الجنة إلا أن يموت. هەر کەسێک لە دوای هەر سوڕەتێک ئاەتی کورسی بخوێنێ هیچ شتێک ڕێگر نابێ بچێتە بەهەشت تەنها مردن نەبێتن. هەروەها آیة الدین کە درێژترین ئاەتە لە قورآن لە سوڕەی فاتحەیە کە لە ئاەتی 282 سوڕەتی بەقەرەیە. بابەتێکی تر أسباب تسمية السور، هۆکاری ناولێنانی ناوەکانی سوڕەتەکان چییە؟ ئیمامی زەرکەشی دەفەرمێ ينبغي النظر في وجه اختصاص كل سورة، با پێویستە سەیر بکەین هەر سوڕەتێک تایبەتمەندی خۆی هەیە بەوەی کە ناوی لێندراوە. و شك ولا شك أن العرب تراعي في الكثير من المسميات، عەڕەبیش یعنی عادەتی خۆیان وابووە کەوا یعنی ناویان لە هەندێک شت ناوە، ناوەکان بە هۆکاری چێ مراعاتی چیان کردووە؟ دەفەرمێ أخذ أسمائها من نادر أو مستغرب يكون في الشيء، دەبین ئەو شتە نادرە یعنی کەم تێدا ڕوودا یان شتێکی سەرسوڕمانی تێدا بووە من خلق لە پێکهاتەکەی یان سیفەتێک کە تخصه تایبەتمەندە بەم شتە. ويسمون الجملة من الكلام یان القصیدە الطویلە بما أشهر فیها، دەبینی جوملە بەخۆ جوملە لە چەند کەلیمەیەک پێک دێ کەەوە مانایەکی دروست ببەخشێتن، دەبینی ناویان ناوێکی تایبەتیان لێ ناوە، یان قەسیدەیەکی دوور و درێژ تەماشا دەکەن ئەو قەسیدە بە ناوێک لێندراوە، لەنە ناو ئەو قەسیدەکە زیاتر لە چەندان بەیتی شعریە باس لە ناوێک دەکات شتێکی نادری تێدایە، ئەو قەسیدەیان هەر هەموو بەم ناوە کردووە. وعلى هذا جرت أسماء سور القرآن العزيز، لەسەر ئەمەش بەم شێوازە ناوەکان لێندراون، وەکو تەسمیەی سوڕەی بەقەرە بۆ لێندراوە سورة البقرە بەو ناوە لقرینة، چونکە چی تێدایە؟ دەفەرمێ ذکر قصة البقرة یان ذکر قصة البقرة المذكورة فيها، یان ذکر باس لە چیڕۆکی ئەو بەسەرهاتی بەقەرە کەوا ئەو معجزەی کە لە سەردەمی موسا عەلەیهی سەلام ڕوویدا لە سوڕەی بەقەرە کە شتێکی عەجیب بوو. هەروەها ويمكن أن نرد أسماء تسميات السور إلى أسباب ثلاث یان إلى ثلاثة أسباب، دەتوانین ناوەکان هۆکاری ناولێنانی سوڕەتەکان بۆ ئەم سێ شتە بگێڕینەوە. یەکەمیان تسمية السور بموضوع أو قصة بارزة مذكورة في السورة، دەکرێ ئەمە ئەو سوڕەتە ناو لێندرابێ بە بابەتێک یان چیڕۆکێکی بەناوبانگ کە باس کراوە لەم سوڕەتە، وەکو سوڕەی البقرە کە قسەی بەقەرەی تێدا هەیە، هەروەها سوڕەی الحج کە لورود موضوع الحج کە بابەتی حەجی تێدایە و بعض أحكامه فيها، هەندێک لە حکومەکانی حەج تێدا باس کراوە. ويندرج في ذلك السور المسماة بأسماء الأنبياء، یان ئەو سوڕەتانەی کە بە ناوی پێغەمبەران کراوە یان أشخاص بە ناوی کەسەکان کراوە، أو الأمم یان بە ناوی ئومەتەکانی گەلەکانی پێش خۆمان کراوە، وەکو سوڕەت النوح دیارە کە پێغەمبەرە، سوڕەت هود بە هەمان شت کە پێغەمبەرە، سوڕەت یوسف و سوڕەت یونس و سوڕەت مەڕیەم کەوا باس لە دایکی عیسا عەلەیهی سەلام دەکا، و سوڕەت لوقمان کە هەندێک دەرین نەبیە هەندێک دەرین پیاو چاکە، و سوڕەی سەبەء کەوا کە ئەو ئومەتە بوو کە لە خەڵکی یەمەن بوون ئەوانە. دووەمیان تسمية السور بلفظ وارد فيها انفردت به، دەبینە ئەم سوڕەتە بە ناوی ئەو لەفظە کراوە کە ئەو لەفظە تەنها لەم سوڕەتە هاتووە، لە سوڕەتەکانی تر نەهاتووە، وەکو سوڕەی الزمر، هەروەها سوڕەی الشورى یان الجاثية یان الأحقاف یان الحجرات التغابن الفيل الماعون. دیار ئەو کەلیمانە بە تەنها لەم سوڕەتانە هاتوونە، بۆیە سوڕەتەکە بەو ناوە نەکراوە. سێیەمیان تسمية السور بمطلعها، یعنی ئەو سوڕەتە ناو لێندراوە بە دەستپێکەکەی بە چی دەستی پێ کردووە، کە سوڕەی بۆ نمونە سوڕەی بەڕاء یان التوبە کە براءة من الله بەوە دەست پێ دەکات، سوڕەی طه، سوڕەی یاسین، صاد، الرحمن، ئەو دیارە هەمان بەو کەلیمانە لە سەرەتا دەست پێ دەکە، یان تبارك الذي بيده الملك، یان قل هو الله أحد، یان جاروها دەبینی اشتقاقا من لفظ المطلع السورة، یعنی دەبینی سورەتەکە لە مشتەقەکەی وەرگیراوە کە لە سەرەتا دەست پێکرا. سورەت ئیسراء بۆ نمونە لە چ وەرگیراوە؟ لە سبحانە، سبحان الذي أسرى بعبده. سورەی التكوير لە چ وەرگیراوە؟ لە فعلی كورت، إذا الشمس كورت. سورەتی الانفطار لە چ وەرگیراوە؟ لە انفطرت، إذا السماء انفطرت. هەروەها الزلزلە. لە سوڕەی اذا زلزلت الارض زلزالها. چۆن بزانین ئەم سوڕەتانە مەسادرەکان یعنی ئەو ناوانەی کە تازە باسمان کرد مەسادر و مەرجعەکان بچۆن بیان ناسینەوە بەڕێزان؟ دەکرێت بۆ ناسینەوەی ئەو ناوانە بۆ زانینی ئەم ناوانە ناوی سوڕەتەکان بگەرێنەوە سەر ئەو مەسادرانە. یەکەمیان الاحادیث النبویە التي ترد فيها اسماء للسور، فەرموودەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە ناوی سوڕەتەکانی تێدا هاتووە، خصوصا ما ورد فی فضائل السور، تایبەتمەند ئەوانەی کە باس لە فەضائیلی سوڕەکان دەکاتن. دووەمیان دەتوانین بگەڕێنەوە بۆ الآثار الواردە عن الصحابة والتابعین واتباعهم، بگەڕێنەوە بۆ ئەو ئاثارانەی کەوا هاتوون لە صحابەکان و لە تابعیەکان و و هەروە ئەتباع التابعین. خصوصا ما ورد في ذكر السور المكية والمدنية، خاصة کە هاتوون کە سوڕەتەکانیان دیار کردووە، بۆ نمونە زهری، ئیمامی زهری محەممەدی کوڕی شیهاب ڕەزای خوای لێ بێ دەبینی ئەثەرێک دەینی دەفەرموێ ئەو سوڕەتانە مەکیە ناوەکانی هەموو ڕێز کردیە، سوڕەتانە مەدەنیە ناوەکانی هەموو ڕێز کردیە. ئەوەش بەڵگەیە لەسەر ناوی سوڕەتەکان دەتوانین بۆ ئاثارانە بگەڕێینەوە. سێیەمیان كتب الأحاديث المسندة، بگەڕێنە بۆ ئەو كتب ئەو ئەحادیثانەی کە بە سەنەدا هاتوون، كالكتب التسعة الستة ببورن، حيث يرد فيها تسميات عديد للسور، کە ئەوەش ناوی چەند سوڕەتێکی تێدا هاتووە کە صحیح بخاری و مسلم و برن سننی نسائی و ابو داود و ابن ماجە و ترمذی کە شەش برن كتب ستة مشهورە. چوارەمیان تفاسير العلماء حيث يقدمون السورة بذكر أسمائها، توانین بگەرێنەوە بۆ کتوبی تەفاسیرەکان و خاستەن ئەوانە چ دەکەن دەبینی لە سەرەتای سوڕەتەکە کە دەگست لە تەفسیری دێن باس لە ناوی سوڕەتەکە دەکەن. وتميزت بعض التفاسير باستقصاء أسماء السور المتعددة مع التعليل، هەندێک لە مفسرانە مشهورن یان دیاری کراون لە چاو مفسرەکانی تر کەوا لە سەرەتا دێن أسماء السور دێنن چەند ناویە هەموو ناوەکان و عیلەکان هۆکار چیە کە ئەو ناوەی لێنراوە. یەک لەوانە کە ئیبن عاشور ڕەحمەتی خوای لێبێ لە کتابی التحریر والتنویر لە تەفسیرەکەی خۆیدا یعنی بۆ نمونە ئەو عیبارەتە بەکاردەینێ كذا سميت هذه السورة سورة البقرة، یان سميت هذه السورة في كلام النبي وكلام الصحابة سورة آل عمران، حتا هۆکارەکەش دەینتەوە ئاماژە بە عیبارەتەکانی خۆی دەکاتن و دەتوانین بڵێن یەکێکە لەو کتابە گرنگانەی کە بۆ دیتنەوەی ناوی سوڕەتەکان بگەڕێتەوە سەر تەفسیری التحریر والتنویر. پێنجەم مەصدەر کە بۆ گەڕانەوەی کە بتوانین ناوی سوڕەتەکان تێدا بدۆزینەوە كتب علوم القرآن الجامعة، کتوبی علوم قورئانەکانی کە جامعن کە زۆرترین زانستەکانی قورئانیان لەخۆ گرتووە لە من أبرزها جمال القراء لعلم الدين السخاوي وهروها الإتقان لجلال الدين السيوطي. ئەو دوو کتابە کە هەردووکیان زۆر مەشهورن دەتوانین ناوەکانی سوڕەتەکان تێدا بدۆزینەوە. شەشەمیان كتب خاصة في الموضوع، هەندێک کتابی تایبەت هەن سەبارەت بە ناوەکانی سوڕەتەکان وەکو هەندێک رسائلی علمین کە رسالی ماستەر و دکتۆران، یەک لەوانە أسماء سور القرآن وفضائلها دکتۆرە منیرە الدوسریە، و هەروەها أسماء القرآن الكريم وأسماء سوره وآياته للدكتور آدم بەمبا. دیارە ئەو دوو کتابە هەردوو ڕسالەی علمینە دەکرێتن زۆر گرنگیان پێداوە، ناوەکانیان کۆ کردو علیلەکان لە کتوبەکانی سەرەوە کە باسمان کردووە جەمعیان کردووە. بۆیە دەتوانین لێرە کۆتایی بەوە بینن کە أسماء السور لم تكن تكتب في المصاحف، یعنی ئەوە زۆر گرنگە مەصاحیفەکان کە لە پێش ئەوە هەبووە، یعنی ئەوە نەبووە برێ لە قورئاندا قەدیم خاصەتەن هیچ سوڕەتێک نەبووە کە ناوی سوڕەتەکانی تێدا نووسرابێتن، چونکە ئەوان مەبدەئێکیان هەبوو تجريد المصحف عما سواه، یعنی مصحفی قورئان جیا بکرێتەوە لە غەیری قورئان هیچ شتێک کە تێدا نەنووسرێتن تەنها کەلامی خوای گەورە بیتن. لێرە ئینشاءڵا کۆتایی بەو دەرسە دێنین، دەرسی داهاتووش دەچینە سەر فضائل القرآن. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.